کاچی برا کاچی برا راز ده فرموی بله وایم سراسری کردستانم بهشتی کی اشکرایا هر چی بینیو پیاروشتوا وای فرموا کاچی برا توش لخاک مای اگر کرد نید که توی هانی گرمیوانی لیم ببورا بخیر هاتی سرچاو مانی بلام اگر داگیر کری نیاز توایا آبروم بری بپشکو قین داخد اکم فیری وشی آخد اکم کاکی برا زویر نبید هن پیروز کردستانم ای پاریزم وکو آبروم وک ایمانم ما فی خوم کوالیم گر برامی زیز مبلیم کاکی برا من نتوام خاون خاکو میجو زمان شورشگیر و چاو کراوام بای کردم وکی و وستان بخاک موا خویان ادی تا سر بیخون بنامردی لخون یانا من یان ادی بشخراوی که بیزمان نیان زانی من نتوام خاون خاکو میجو زمان من او کسم بروسکی اونی و شوام کدوش من آلو خوراچ لکان کاکی برا توش جاکاوی دیارکتوی آلو خوراچ لکاوی دا پیت علیم مجدت لیبه استاش نبه هر هلی به واد گیش اکم بخلی توا اوی خواردت برشی توا کاکی برا زویر نبید هن پیروز کردستانم ای پاریزم وکو آبروم وک ایمانم اما دبوانی جا امو لایکتان بخیر بین سرسر و سرچاو خوشحالین گورتان کردین لا با مدبونتان لا مراسمی ناساندنو پیشکش کردنی پر توکی او سالی بیشری دنجی کردستان بوم که هیبرای عزیز من ماموسا حمر رشید هرسا همو لایکتان دوباره بخیر بین سرسر و سرچاوان جوانترین دستپی کشمان با مراسم من ساته کوستان ببیدنجی با جانی پاکی شهیدانی ریگای رزگاری کردستان فرمون زور سپاس استاش برابری کانال تلویزیون اسلامانی برای سامان جی عبدالله سور و تیکی هیا با برای زن بفرمید یواره باش مودا من هیا بوی ماسکه که اتوانم لابه میوانانی یه جا روشن بیران نونسران قلم دوستان برای دکتر سالار عثمان بریکاری وزیری روشنبیری حکومت هرمی کردستان بررس کاک سعید سلیم برپرسی لقیشواری پارتی دموکراتی کردستان بررس کاک فارز نرولی متویجی انجمنی سرکردهاتی پارزگای سلیمانی حلابزی پارتی دموکراتی کردستان حوالانی دستیکار جری لقیشوار بررس ماموسا شیخ کمال روف هنجیرا میوانانی هجا حوالان من نوسران روشن بیران ادب دوستان با گرمی به خیرات نتانکین با مراسمی ناساندن و خسن روی کتیبی او سالی به جربون لرادوی دنگی کردستان شرفمندین خوشحالین شانازین و کانالی تلفزیونی سلیمانی و با ارچی خومانی زانین که امرو میانه من رخص با خسن روی او کتیب بنرخی نوسر و هنرمندی جا ماموسای خوشویز ماموسا حمر رشیر است لانی کم هیوادارم توانی بیتوان به پیر دیران تویی کن و شبوی قاره کن که پرن لحاوی است و جوامیری نتویی ما مصاحه مرشی هرست و روشتریتین و پیری و چوبین پر روشی خومن بر راگیان بید برزن ام کتبه ما مصاحه مرشی هرست بیروری سالشی برزن که هیوادارم دوی مراسیم که یو پیش شاد بنوبتوان نمزیک و بیخوین و بر دیر بکن که من خوشبختانه شرفی و بیخوین ما و پیشتریش برلوی بیه بکتیب
بو خوی چیروشی شیه که لروجنامی اوکاتی خباد بلاو بو چند زنجیریشی خوشبختانه و سردمیش مخیون و معنی تو باسی ادوارکانی و سردم من بو که امان باتو بو او دوخی که میدیای کردی لنویار رادیو دلین کردستان که یکمین میدیای بیسرای کردی لنو کردستان و بخشی خوی اگه چه ارچش قرص و پیروزی لاستو بوده پنا ارکا پیش میدیای که خوی تریب بوا ارچشی زور پول لاستویا بوا که رولی لبرنگار بونوا راگرتنی برزی ارادی نتویی من للاشی تروا بجوشدانی خبات چه رولشی بینوا امرادوی و کارکترکای نایی چه رولشی هم برپا کردو بو همو من هر دوی او خوی لکتبه که اماشی تیا که هر دوی خباتی شاخ که اگر ریتا وشان ماما صاحب من رشی هرس خباتی میدیایی شورش جرانی خوی لقوناغی که و بات قوناغی چی تر که نیوی دنیور کتیبه که شباس کردو خبات لرگی شانو او کاد لطیپی شانوی پیش روی کردی بشداری چی کاره بیلو سردمی که اوندی لزاکری بشکل نوی ایمو پیش ایمه ما بیتو اویا او سردمه بو که گزارش تیگا بویانو درزی دیوارکانش جوزکی سی خوری ستمکاری رژیمی ستمکاری داشیر کرن لو سردمه اوان لرگی شانو و لسر ستیجی شانو بزمانی مرموز، بزمانی سیمبولیک دیوی او دیویان پشانه این حماستی شورشگری این زولان این شقامی این زولان خباتی چیتری این برپا کربو من زوربه من لدرامای لانوازان رفیقی چایی چی من بیره که او کارکتری که وینای بشمینه تیتاشی کردی لیوابو برجسته کردین او که حمر رشیه رز بو که دیوه تاریکه که سردمی ستمکاری و داجیر کری لناو تمثیل لانوازانه و برجسته کردین که حمر رشیه رز عمریشی درود ریجی بو کانوی خبات دانه و دیره و رزی لیگرین هر وقت بپرشنگاری او میشو من بو جغرته و لرادیوی دنگی کردستان رادیوی دایک یکمین میدیای بیسرایوی کردی او میدیا گورو به هزهی که توانی گورترین ورچرخان لعنی معرفی تاشیه میا لو سردمو استاشا دروز بکاو بردوام بیه من نامی کاتان بگرم بلان بسراتی که ارحزم کلی رو بوتان بجرمو او کاتی که برای برز من نوسر و نرمند که حمر رشی هرس بیره وریکانی خوی نوسی بو لدروی ولاد بو من پیوندیم پیو کرد لری چند کسی که و پیوندی که تبین منو میانه دروز بوده نیوان من هر اودم خوشبختانه توانی من شرف مندم با شانازی با و کم کتوانی من بین بر رایاله اگلانی کم با بلاو کردنوی زنجیری بیره ورکانی لروشنام عزیز که خبات که روشانه بلاو دکره و با مای سرنزو تیر رامانی خلچشی زور دیرو دست خوشی زورم با ما مصاحم رشیر است پیروز باییم با بلاو کردنوی کتیبه که سپاسی زور با دستگای گولان که بم ارکاس تاون و ام کتیبه بنرخیان خسته بردست من ام جرانوی کلاین دیابه بشکل میجو سپاس با حضوری ایوه جاریش که بخیر بین سردیه من سرچاو ماناتن سپاس را پریوم دنگ دنگی ترجمانی پیناسکم رای پرانم قینی گران بشوین سودایوی نکم آرامی لیو رو جانم کرکوکم دید اینویست بای اخی کن ترمایگی شهیدکان یخی کردیان را اتکان این هجان ها وحریان کرد خودتان لادن با پریشت من بر نکوه اینوی تون من بکن آگه در بن ازار زرنای خوی دیرین پلقاجی پیش مردن بو تاکو نمرن ازار کفی فیگرتن بو کچی وطیان آزار گولا تاکو رگی زور قول کشا بهست ما آی او گولی پیش بون کردن درکت چقیب دست ما وای برم او دستی توی بمن ناسان وای درم هر یاسایک آوینه یا بو رخصاری ساخته چیان استاش بابا رئیس دکتور سالار عثمان بریکاری وزارت روشنبیری و لهمان که داندامی دزگاه روشنبیری و را گندنی پارتی دموکراتی کروسان با پیشکش کرنی و تکی فرم
مامۆستای بەڕێز هونەرمەند و نووسەر و کەسایەتی نەتەوەیی بەناوبانگ مامۆستا حەمە ڕەشید هەرەس تێکۆشەر و ڕۆژنامەنووس و نووسەر و چالاکوان و میدیاکارانی خۆشەویست سەرفیرازین لە شوێنێکی مانادار بۆ پرس و چالاکیەکی مانادار لە خزمەتتاندا وەستاوین بەتایبەت لە مانجێکدا کە چەند ڕۆژێکی تر یادی ڕیفراندۆم ڕۆژە مەزن و پیرۆزەکەی گەلی کوردستان دەکەینەوە ئازیزان تێکۆشەر و ڕۆژنامەنووس و نووسەر و چالاکوان و میدیاکار و خەمخۆرانی نیشتیمان کە دەڵێن لە ڕۆژێکی گرنگ لە مانجێکی گرنگ و لە مانا و مەغزاکانی جوگرافی ئەم شوێنە کە ئەمنە سوورەکەیە بۆ پرس و چالاکیەکی مانادار کۆ دەبینەوە کە ئەویش کتێبە لە نێو کتێبیشدا بابەتی مێژوویە لە نێو مێژوشدا میدیایە و لە نێو مێژوو میدیاشدا میدیای خەباتجێڕ و شاخە کە گەلی کوردستان تایبەت نەوەی تازە پێویستە زۆر بەوردی بۆی بگەڕێتەوە بە نێو دێڕەکانیدا بگەڕێ و لە مانەکانی تێبگە و ڕایەلە و ڕەبتی دوێنێ بە ئەمڕۆ بکە بۆی بتوانین ئەمڕۆیەکی باشتر بەرهەمدارترمان هەبێ بۆیە دەستخۆشی لە گۆڤاری گوڵان دەکەین و لە پاڵ ئەم دەستخۆشیە دەستخۆشیش لە تەلەڤیزیۆنی سلێمانی دەکەین کە توانی ویانە لەنێو ئەو هەموو ماناداریە کۆمان کەنەوە ئەگەر بێت و باسی شەخسیەتی مامۆستا بکەین و ئەگەر بێت و لە پاڵ ئەم شەخسیەتە باسی کتێب و ماناکان و گرینجی کتێب بکەین لە ژیانی تاک و کۆمەڵگاکان و لە نێو کتێبیشدا بابەتی مێژوو هەموو ئەمانە بەڕاستی کات دەلیڤە دەرفەت بیاوی زۆری دەوێ کە لێرە هەم کات نییە هەم نامانەوێت سەری ئێوەی زۆر پێ بێشێنین زۆر بە خێرایی ئەگەر بە چەندێڕێک بمانەوێت پڕشنگی شەخسیەتێکی نەتەوەیی وەکو مامۆستا حەمە ڕەشید هەرەس باس بکەین دەکرێت سێ خەسڵەت بۆ ئەم پیاوە گەورەیە دانێن کە هیچیان کوردبوونە دووەم خەسڵەتی ڕاستی و ڕاستبێژییە سێم خەسڵەتی خەم و تووڕیە جوانەکانە پیاوێکە بەبەردەوامی بۆ کورد ژیاوە و زەهنیەتی ئەم پیاوە بریتێ لە کوردبوون و هیچی تر خەسڵەتی دووەمی ڕاستی و ڕاستبێژەکەیتی کە لە هەر کوێ ڕاستی هەبێ ئەو لەوێیە واتە بەبەردەوامی لە یەک شوێن نییە لە هەموو ئەو شوێنانەیە کە ڕاستی تیایە جا ڕاستی لای گەنجێکی یاخی بێ یان لای حزبێکی سیاسی بێ یان لای ئاراستەیەکی کلتوری بێ ئەم هەموو خەموو تووڕیە جوانەی لەم کەسایەتیش هەیە پێمان دەڵێن نەتەوەیەکی بێدەوڵەت نیشتیمانێکی هەڕەشە لەسەر پێویستی بە خەمی قوڵ و بە تووڕیی جوان هەیە بۆی بتوانین دیوارەکان هەڵسنین بۆیە ئەم کەسایەتی دەکرێت زۆر بە خێرایی ئاوا بەرجەستەی بکەین و ئەگەر بێت و باسی کتێب بکەین کە بەداخەوە پرسی کتێب کتێب و کۆمەلگا کتێب و خوێنەر کتێب و ڕایەڵە لەگەڵ تاک بابەتێکە لە کوردستان دەبێت زۆر قسەی لەسەر بکەین و بە بڕوای من دەبێت کۆنفرانسی گەورەی بۆ بکەین کە کتێب بۆ ئەوەندە دوورە لە ئینسانی کوردی لە ماڵباتی کوردی بۆ کتێب نەبووە بە هاوڕێ و باشترین هاوڕێکەی کە هەموو جار باسی دەکەین بە دەرەجەی یەک حکوومەتی هەرێمی کوردستان لەم بابەتە پێویستە مشور و خەمخۆرێکی جددی بێ ئینجا زانکۆکان دوای زانکۆکان و حکوومەتی کوردستان بە بڕوای من میدیا دەبێت ڕۆڵێکی گەورە بجێڕێ هەر بە خێرایی ئەگەر بێت و باسی مێژوو لە نێو مێژوشدا باسی میدیایی تێکۆشەر و میدیای خەباتی شاخ بکەین کە دەنگی کوردستان شانسی ئەوەی هەیە لە مێژوودا یەکەمین و بەتەمەنترین و درێژترین و نەبڕاوەترین ڕادیۆی سیاسیە تا ئێستا ئەم کتێبە باز لەم مێژوە پڕشنگدارە دەکات کە نەوەی تازە نەیخوێندۆتەوە ئاگای لەم دوێنەیە نییە و ئەگەر زیادە ڕۆی نەکەین بەشێکی زۆر لە نەوەی نوێ بابە مطلەقی قسە نەکەین نایەوێ بگەڕێتەوە نێو ئەو مێژوە و حکمەتەکانی نێو ئەو مێژوە ببینێ بۆ ئەوەی ببێ بە ڕێگا و چرای ڕێگا بۆ ئێستا و بۆ ئایندەی هەموو ئەم پرسانەی کە باسمان کرد ئەگەر بە خێرایی کۆیکەینەوە پێمان دەڵێ ئەم وڵاتەی ئێمە پێویستی بە ئارامی منتق و پێویستی بە جۆرێک لە گفتوگۆی بنیاندەرانە هەیە کە بەداخەوە ئێستا زۆر خراپ ژیان دەگوزەرێ لە کوردستان
نكتب بو معنى معنى داري هي ننقاش ده كردستان هي مني وآرامي تياماوا وأو ميدياي لكردستاني شيا براستي ميدياي چي دردونك ميدياي چي تورا ببردوامي تورا ماندكا لنشتمان دور ماندخاته و بورقو چينو شكاني يكتر ماندبا بوية زور گرينغان بابتان باسكين ولا باس کردنش ده بالذهنية نشتماني باسكين وهمو من پاس يك بدين حزب سياسي كان ايديا سياسي كان وكم يك نشتماني انا كوب بينو بوي بلين ام ميدياي لكردستان هيا ام توجمي زنيوا ام همو زماني زبرا ام همو ناشين كرني يكترا ام همو رقوقين لچوه وهاتوا لكاتك دا كومالغي كردي رصني انساني كردي او اندر رقنو دردونغو تورا نبوا شيا تپاري چي مزنا څ دولت او هيزګل یکن وان له میډیا او سوشل میډیا کوردی کردوا بمهم ورقدر سنه نیو درس یعنی درس بین نیو کوملګی کوردی و در جن نیو حقد انساني کوردی و درسان دی یک درسن ک جی پرسیاری زور قوله اگر هر بخیرای سیدی سوشل میډیا کوردی بکی سیر دکی پاره زبلح بو توری انساني کوردی هيا بوی من نامه زور بسمنه تفاصيل دبی خمخوران یا مولاتا میدیا زانکوکان نیوندکان فکر تو جینوا لم واقع میدیا خرابه بکولنوا چونکه ام کتیبا باسی واقع چی میدیا دک که زور رازگو بو زور نشتیمان پرور بو زور ولاد بین بو کاتان زور ناگرم ببورن قصه زور لم بابتانا جاری چې که زور زور بخیراتن تاند کین بخیراتن یکه یکه تاند کین بدل نیایي او خوینری باش یم کتابه ده بن دستی ماندوبونی ما مستحم رشید هرز ده کوشین و من بوخم شاهد چې میژویج بدم لنوسین کتابه کم بناوی دنج کردستان نیو صد خبات او بخشش ی چله سر ساوکانم ام و تارانه بو و ی چله دی مانکانش که کردو مهر لګل ما مستابو که زور سود من لور گرفت و کو ما مستاو سر ساو یک بو ایمه بو نوی تازش زور زور سودمنده زاری چکا زور زور بخیر بینو ولاد آودانو کردستان آودانو آرام راپریوم حمرین وتی هل سکوتی میوانکان ناشرینا حمرین وتی جرتو فرتی میوانکان خاک دزینا میوانکان وچی جردن شانیان بو دور لیدا داوا میوانکان داوین پیسن رو سوریان پینم آوا منشوتم چاوم لیا چاوم لیاو جنگی تفنگ اصرموا را پریوم ام جاریان چیروکی چی خویناوی تر بو میجوی کرد انوسموا برایس سربس منمی خوینو بو کتیبکی ماموسا حمر رشید هرز دکات با بفرمید ایوارتان باش خم بخوش حال زنم که ل سرکتیبی موسا حمر اشترس او سالی بیجری دنگی کردستان بم کردستان بوم وقت کتابی که موسا حمر اشترس شانازیه کم که قصه کم ل سر کتیبه که هبه فیم خوش یکمین شته که لزباره کتیبه که بیلیم که ام کتیبه کاملک چیروکو کاملک وینای سردمی شورشی ایلولی تیایا و هلگرانو و گرانوی که جوانی تیایا با کومالک لدیار دا جوانکانی سردمی شورشی مزنی ایلول من با خوام که تکم کتابم خونده و هستم کرد قلمک با پری امکا و امانگرانتا و با ناو دزگاکانی روشنبیری ازگی دنگی کردستان و تیپی موسیقای شورش که هر ل بسر کردنوی هرشی لو برگانه وینه اکی جوانی شورش قصه کردنی اکی قصه اکی جدی لباره او روداوانی که لسالانی کتایی نوراسی هفته رویان داوا پیم باشا که با برگه لو برگانه دست پیب کم که برگه اکی غمناک و جرانوی حادیثه که لنزیک ازگا که تیاده ماموسا نسیویتی لپر یکی اگل من دالکانم بدست فراد شاکلیو بینی با دستی او شل ببو ناو کنلوتی کلا بچکو لکانی دما نقلا سورکی پر ببون لخول خنکابو نخیر یکی کیتر اوی تریش دای کیک کیتر
همو منداڵەکان 11 منداڵی دەستاڵو ساواو دو دایکی خنکاو دو خێزان دو برای پێشمەرگەو دوور لە ماڵ بئاگا ئەوان هەموو بەرەو بەهەشت کەوتنە ڕێ ناپاڵمەکان بارتەقای سێ لۆری خۆڵ و گڵ قوڕیان هەڵدا بۆ سەر حەشارگەکەیان ئەو دارگوێزە ئەستورانەی وەک خەیار کەرت کردبوون باپیرەی منداڵەکان دو خێزانی دو کوڕی بەو شێوە جەرگ بڕەبینی ئەویش منداڵەکانی ماچ دەکرد و بە مردووی یەک یەک باوەشی بە باوەش هەڵی دەگرتن و لە تەنیشت یەکەوە دای دەنان و دەیدواندن ناسکە ژیان وەرە باوەشم ئالێرەدا ڕاکشێ شێرکۆ ژیان وەرە باوەشم بتبەم بۆ لای خوشکەکەت جارێ با دەمو چاوەکەت خاوێنکەمەوە هەموو گڵ و خۆڵە بەم شێوەیە دەیدواندن بۆیە خۆم پێڕانەگیرا و دامە هاڕێی گریان بیرمە لەتی فەڵمەت هات ژیرم بکاتەوە وتم لەتی ڤیان وازم لێبێنە من تەنیا بۆ ئەو پەپولانە ناگریم بۆ هەموو مێژووی خوێناوی ئەم نەتەوەیە دەگریم دەزانم تۆش دەگریت لە کۆتاییە هەموومان دەگریم خۆشەویستان لە کۆتاییەکانی مراسیمەکەمان نزیک دەبینەوە ئێستاش هونەرمەند و شانۆکار و نووسەر مامۆستا حەمە ڕەشید دەرەس با بفەرمێ بۆ پێشکەشکردنی وتەکەی یاخوا بەخێر بێن سەر هەردوو چاوە ئەوی ڕاستی بێ نەمیوێراوە تەلەفۆن بۆ هیچ کەسێ بکەم یاخود کارد بۆ هیچ کەسێ بەرم بۆی تەشریف بێنە ئەترسام لەوەی کەوە کتێبەکان بەش نەکات چونکە من 1400 کتێبم هێناوە ترسام لەوەی کەوە خەڵکیشی وا بێت کە ئیتر بێت و کتێبی بەرنەکەوێت گرنگەوەی ئێستا هەموو کتێبتان بەرەکەوێت ئەوەی کە پێویستە من لێرە بێڵێم کاکەی پێشکەشکار کاچی برای خوێنەوە دوو کۆپلەی ماوە کە تەواوی نەکردووە ئەو دوو کۆپلەیەتان پێشکەشەکەم و بە خێر هاتن سەر هەردوو چاوە کاچی برا من میللەتم سواڵی مافم نەکردووە مافی چی ماف من هەڵمەتم بە جۆرێکی وا بردووە سەرمایەی ماف هاتە دەستم پێم نیشانەکرد مەبەستم بە زوڕنای ماف هەڵ ناپەڕم زۆر بەرزترە باوەڕم ئەگەر کورد بمە بێوابم شاخ و کێوی کوردستانم کاتێ بۆتە نیشتمانم تەنها کوردی تیاناسراوە ناو نیشانی باو باپیرم ون نەکراوە لە پێش تۆوە من جێگیرم لە مێژووە وانووسراوە کاچی برا گری ڕاستی نایلۆنی ماف دای ناپۆشێ بەڵام دوژمن بۆ مەبەستی گاجووتیش بێ ئەوەی دۆشێ کاچی برا گەر برامی بۆ بێزار و بێئارامی ئەگەر بۆ من جەرس و تاوی سەر هەڵبڕا بۆ ئەو گرەی لە 61 هەڵم جرسان ئاگرێکی بڵێ ساوی کە سەلماندم بۆ گشت جیهان منم سەر قافڵەی تێکۆشان کۆچی برا لۆمەم نەکەی هێن پیرۆزە کوردستانم ئەی پارێزم وەکو ئابڕووم وەک ئیمانم مافی خۆمە هەرچی بڵێم گەر برامی زیز مەبەلێم کاچی برا کاچی برا کاچی برا شۆڕۆڕەوەی مێژووی کوردم جۆگایەکی پڕخەناوە لە باپیرانی نەبەردم بۆ بەرگری خاک بژاوە کاچی برا منیش سەد ساڵ خوێنم ئاوم نەڕشت خوێناوم ڕشت کوردی ڕەوشت تاکو خۆم بە جیهان نازان کوردستانی چوار بەشکراو بە سنووری ناهەمواری بۆ ڕزگاری خستە کاروان کەچی ئەمڕۆ کۆنە دوژمن تازە خاکە بەپچڕێنن چاو لە ڕاستی ئەنووقێنن بە شۆڤێنی ناوم دێنن کاشی برا گەشت شارەزای کوردستانی گشت قوتابین بۆ بەرزانی پەیکرێکین لە دڵسۆزی کوردایەتی ڕاستمان زانی کاشی برا لۆمەم نەکەی هێن پیرۆزە کوردستانم ئەی پارێزم وەکو ئابڕۆم وەک ئیمانم
ما في قوم أهرشي اليوم تبرامي زيزنابي كاكا جان يا خو بخير بن سرسرم سرديدم زره پرتو سرتاوي زانستو معرفه همو زانستكان همو معرفه كان سرتاوي كان پرتو كان و گرينگيدان به پرتو گرينگيدان به زانست به معرفه راگاندن کارو تالاكي كان گرينگي كه فر راهند دتوانين بلين همو باركان جياند گريتو يكيك لو گرينگياني كه راگاندن هيتي و خصنا روی برهمی فکر و میجو ازمونی او کلا مروانی که لجانیان دا توانیان شاکاری زور دوان برهم بینو پیش کشی بکن به طیبتی امرو که تالاکی سلمانی تیوی خصنا روی کتبه که سالک لتمانی مروفه که که حمراشی هرسه نکر ام سالی تمانی در توانم بلم که حمراشی هرس همو سالکانی جانی شاكاري جوانا بريتي لكردائتي لزانست لمعرفة لمروفيشي مجتمعان بروري نتوخواس بويا خسنروي أم مجوا وبردس خسني أم برتوكانا بتايبتي بونوينوي من بي معزين دو كرنوي أو ساعة وقتانيكا بمجوي سختي خباتو تيكوشان اللي تكمان بيتي باريوا و یک کلوب کاراکترانش که حمراشی هرز بود که باسی تمنی چی کردی جانی خویده که دستان خوش به یادداریم برداوم بن و برای لطکی سرکوتن برد. سرزم اپرسانی جناب تان باستان کرد جایی اون که بقولی ولامیم دینه و بالام ل دیداری چه و سرپی داره اون دادن که هم شونه که هم شخصیت که ما مستان حمراشی هرز هم کتاب با خوی هم بابتی کتیبه که کمیجوه و هم لنیو میجو در میدیای شاخه، میدیای سیاسیه و هم در بشکردنی کتیب لنیو خلق ده و ربط و رایالی نیوه کتیب و خوینر کتیب و کومالگا کتیب و انسانه کن همو بابتی گرینگن که پیمان دالین که انسان که اینی چی معرفیه جیان بو خوی پر لرایالی معرفی و دبی ایمه لنیو اندکانی معرفو زاره چی که کومالگا چاکه نوه انسانه کن برای باشتر ببین حکومت پارلمان، میڈیا، هاولاتی بیک و کارلم پروسه بکنه ویش پروسه باشتر کردنی جیانه که واته دبه با عقل مندیو ایش بکنه نک بم انفعالی هیل کردستان بم شرط زنیوی هیل کردستان بم یکتر ناشیر کردنی هیل کردستان بای اوی امر رو لیره ده گذاره پرسه چی معریفیه، نمایشه چی معریفیه تیگه ایش نیه که با جیان بشه و عقلانی و لوزی چکه دست خوشی در کنال سلیمانی دکین در ایوی خوشویز در حضوری برادران ولی رو دستی ما مستحق مارشی ترز دکشین که پیاده چی تیکو شری من دونه نهسی رجای راستیه، آور رجایی که نتو کمان و نشتمانه کمان زوری پیست. لراسیا گرنجی ام جونه براسیمانه و به تایبتی لسر کتابک که باسی حکایتی میوجوشی کونی کرد که باسی کاری که لدزگایش رجایی او سردمی کرد لدزگایش رجایی ساده رادیو که او که کوی خمکانی کرد و حکایتی کردی لرگی او رادیو اجرا با خلقی با کمالگای کردی چون تنها کانالی سرچاوی گندنی هوال بود یا خود کار کردن لسر هنر بود لسر کلتوری کردی بود باید اتوانیم بلین اما به شکل حکایتی کردی لوکات تکو بود براسی ملت نتوا چند بینا بنیاد بنیه سوزان بالا خانه دروس که اگر انسان دروس نکه برگی بر لکوتنی لدان نکری دروس کردنی انسان لغی پرورده و کلتوری اما اجد لرگی کتیب و بوی گرنگا میدیا کان تورو کمالایت یکان رادیو تلویزیون کان ناوانده کانی خویندن و کوی امانه گرنگی بخویندن و بکلتور کردنی خویندن و بند چونگا پیم وای خلالی هرگوری کرد خلالی نخویندن وای
و هر بما بزانه که مثلا خونوی بو کتبه اکری 20 کسی که 40 کسی بو یما احساس یا حزی معرفه معنی و هر کاده چیش که معرفه نیتوانی اگر تو بزنزی دنیای کورته به اگر معرفه هی گوری لپش نبیه نه تو این هیچ بد از بینی معرفی گورش براسیلی شکل هوکارکانی در رگای کتاب و خوانوی کتاب گورکان و بیرون کان. سرتا دست خوشی تن لیکم دست خوشی تن لبرستان تن بوم در فتا پیشکی پیم خوش دست خوشی لکنال اسلامانی بکن به تعبتی بو انجام دانی ام جورا مراسم نه چقدر رگای مراسمانو ام اتوانین توانا و هیلاهیو من دوبونی او کمال کسته تیکوشره که هستمان به نوسین کتاب کن بیت میجویگ بیت ارشیف یک بون نوی دهات ولی رگی او کتابانو اتوانن بزن کریش چی روی داره رابر دو چگه هر هچ نتویگ رابر دینه به بدل نیامه دهاتوش اینیه براسی براسی ام جور مراسمانه پیوسته بردوام بیاد دست خوشی اند لی اکم لبروی ام در رگه او اتوانین توان هزرو بیری او کمال کمال کسه که بتوانه نکر لکاتی خواه کر لکاتی خواه چندین تیه کشار بون که چندین کاتی سختی انتیا پرانو که چندین حالو من دوبونیان کشا و که اسم متن هن لوانی بچن کاجر یا چند روز یک ام کتاب کام خوانی نو آنی کر لکاتی خواه چندین کوس بوتگره حتی در رگه پیوسته اما ام همو میجو بناسین و بیشی ناسینین به نویده هاتو تر چون که ابیتا بلگه یک با تیه کشانی نتو کمان و گله کمان. گرنگیم چاله کنید علاوه دایی که نوینوی آشنا بکره با میجو پر سروری که لرابردو همانو و تاکه کنی ام کمالگه اش بکره تو لگل او پرتو که میجویانه که بخوینی نیش شهیدان من بخوینی او کسانی که همیشه بونتا قربانی با گلو نشتیمان و بونتا سروری میجوی گلی کرد دا آشنا بکره و لیر دا اوی که پیویست بود ترسپاسی تلفیزوی سلیمانی دکن که یکمین چاله که گرنگی لامن سورکه کشونه کی میجویه با برز حمراشی ترس کرد که کسایتی که نوداری شهر سلیمانی و پیشبرگی که قهرمان و ایکی که لو نوسر و خاما زیرینانی که لرابردو لدنگی کردستان جده سیدیار بو با استش و ماموسای همومانه به تاکید امجور مراسیمانه انجام داری امجور مراسیمانه زور زور گرنگه با این کشته که ببیتا و چون الله متودی دیکه که تازه یعنی ما پراتیکی تو رنش اندر بیت هندر بی با او کسانی که دورن لکته موانه دوریش لکته بگو من چی میجو بیت چه هر بابتی که تر بیت من جورک توجمون لحجاریه هر بویه ام مراسمه ام را که ریخ را للاین کنال عزیزه که تانوانه جگه مجدی دست خوشیه برشوی که زور زور جوان ریخ خرابو هیوادارم که بر همی خوی هبه تو ببیت پالن ریگ بو اوی که هاولاتی زیادر رو بکن اکتیب و ببن خنری اکتیب سرتاد از خوشی تن لیکم و یوایت من دریجی بود و ماست خوازم که پیاوی که خبرات جیر رو تمنی که دریجی پر لخباتی صرف کرده لراستیا اما نمریه ماتای نمری چیه لقناغ کن نمری گوره لقناغ لقناغ کن پیاوی دبوايا کاملاً منالی زوریه به بوی نمر بی لقناغ که دبوايا ارزی زوریه بوای نمری بی لقناغ دولتی نتویو ام اصلا نوی تکنولوژی و پیوندی کنه اما نمریه جوزانه و زندو کردنه و میجو با او سرولوتی کشرانهی که توانویانه لپر زیرینکانی میجو من
بەماندووبوون و فیداکاری خۆیان بخۆقێنن و دروست بکەن. ئێمە لێرەوە بەحسکردن بە ئازارەکانی مامۆستا حەمەڕۆشی هەرەس و هەواڵەکانی دەتوانین لەو ئازار و ئەندێشانە تێبگەین کە شۆرشی ئەیلولی مەزنی پیاتێپەڕی کە توانی سەرتاسەری کوردستان یەک بخات. و ئێمە لێرەوە جارێکی تر یادەکەینەوە تێگەینەوە بەسەر یەکەینەوە و هەوڵەدەین وەکو ئەوان باشتر بیر بکەینەوە. مەسەلەکە نەک هەر بە کولتور کردنی کتێبە، بەڵکو ئەمە خوێندنەوەی مێژوویەکی پرسەروەری ئەم نەتەوەیەیە کەوا پێویستە هەموو کەسێک کەوا لەو ژیانە ژیابێت لە هەرچی سەروەریەکی ئەم نەتەوەیە ژیابێ، ئەمانە هەمووی بیرەوەرین ئەکوژێنەوە کاڵە بنەوە نامێنن. ئەبێت ئێمە کارێکی وا بکەین کەەوە ئەو سەروەریە ئەو کارەساتانەی کەوا بەسەر ئەمیلە تا هاتووە، ئەو فرمێسکۆ خوێنەی کەوا ئەمیلەتە ڕشتوێتی بە ئاسانی نەڕات و تۆمار بکرێت بۆ نەوە دواینەوەی ئەمنەتەوەیە. من بەشانازیەوە ئەوە ئەڵێم کەەوە ئەو ساڵی کەوا بێژەری دەنگی کوردستان بووم، ئەوەی کە توانیومە یاخود ئەوەی کەوا بە جوانم زانیەوە بە باشم زانیەوە ئەوی کەوا زەق بۆتەوە لە ژیانمە هاتووم لە ناو توێ ئەم کتێبە پچکۆلەیە دامناوە. هیوادارم ڕۆژە لە ڕۆژانەوەی داهاتوو ئەو نەوانەی لە دوای خۆمانیان کەوا بزانن کەوا ئێمە لە چه کارەسات و لە چه تێکۆشانێکا بووین بۆ سەروەری ئەمنەتەوەیە، بۆ بەدەستهێنانی مافی چارەدمز، بۆ بەدەستهێنانی سربەخۆیی بۆ کورد و کوردستان، بۆ ئەوی کارێکی وا بکەین کەەوە ئاڵی نەتەوەکەمان ئاڵای کورد و کوردستان وەکو ئاڵی هەموو نەتەوەیەکی تر لە دنیا پشەچێتەوە. ئەمە هەنگاوێکە بۆ ئەو مەبەستە. زۆر زۆر سوپاسەکەم. زۆر ئەتەچەند گرنگە ڕاگەیاندن هەوڵی هەبێت لە ناساندنی کتێبەکاندا لە دەرخستنی ئەو نووسرانەدا کە کتێبێکیان هەیە سوود بە کۆمەلگا دەگەێنێ. ناڵی سلێمانی لەکوێ ئەم گرنگی؟ بەڵێ، ئەگەر ئەم کتێبە مەسەرن ئەگەر ئێوەمانان با بڵین میدیای کوردی، میدیای ئازاد، میدیای شۆڕژێر یارمەتی نامایە بۆ ئەوەی کەوا ئەم کتێبە بەم شێوە جوانە با بڵین چاپ بکرێت و بێتە بەردەستی خوێنەران. و ئێوەمانانیش ئەگەر ئاوا بەو شێوە جوانە نزیک نەبوونانەوە لێمون لە بە پەرۆشەوە هەوڵتان نایەکەوە ئەم کتێبە بە جەماوەر بناسێنن، بێ گومان ئەم کتێبە بەم شێوەیە ڕووناچینە ئەدی و بەم شێوێ ناهاتە بەردەستی خوێنەران.